لەگەڵ دابارینی بارانی بەخوڕی بەهار، هاوڵاتیان لە سلێمانی بە گەرموگوڕییەوە پێشوازییان لە جەژن کرد. خەڵک لە گەڕەک و کۆڵانەکانی شار ماڵ بە ماڵ دەگەڕێن و بە زەردەخەنەوە پیرۆزبایی جەژن لە یەکدی دەکەن تا ئەم یادە پیرۆزە بە شادی بەسەر بەرن. گەڕەک هەموو گەڕاوین. چۆنە بەجێگەیاندنی سیلەی شکور بۆ خوای گەورە شکور خەڵکەکە باشە لە خوا بەزیادێ خەڵک. خەڵک ئاوا سیلەی ڕەحم بەجێ بێنێ. خوا نەیبڕێ ئەم گەڕە شەعبیانە هەر خەریکی ئەوەن لە خوا بەزیادێ. ئەوە کەم نەبۆتەوە تۆزێ؟ نا نەوەڵا لەم براکەم. گەڕەکانە نا. لەم گەڕەکە شەعبیانە ئێمە لەیرەین هیچ سیلەی ڕەحم کەم نەبۆتەوە. خەڵک هەمووی شکور بۆ خوا لەگەڵ مزگەوت و سیلەی ڕەحم و. منیش ئەڵێم سەردانی یەکتری بکەن و کەسوکار بچێ بە یەکا و دوایەوە خۆشەویستی زیاترە بێ و دینی ئیسلام ئیشەڵا سەرکەوتووە بێ و. وەڵا لە سەعا هەشتەوە گەڕاوین. لە سەعات هەشتەوە گەڕاوین. ئارە وەڵا. هەمووتان بەیەکەوە؟ ئارە وەڵا. جەژنتان پیرۆز بێ. ئەم سەردانانە زیندووکردنەوەی سوننەتی پێغەمبەرە دروودی خوای لەسەر بێت بۆ بەهێزکردنی پەیوەندیە کۆمەڵاتیەکان. هاوڵاتیان سەردانی خزم و دۆستانیان دەکەن و سیلەی ڕەحم بەجێ دەهێنن کە ئەمەش ڕەگی لە ئاینی پیرۆزی ئیسلامەوە داکوتاوە. باران بوو هەر ئەگەڕان؟ نەوەڵا وەکو باران وەکو باران ناکە تۆزێ هەڵێ برینێنەوە خۆشە بێتەوە قسەش دەست دەکەین بە گەڕان تەواو تازە بوونەوەی هینە دۆستایەتی و خزمایەتی هەرەوەی. خۆی پێویستە بگەڕێی زەدن پێویستە بەسەرکردنەوەی خزم و قەوم و بیە. بە جێگانی سیلەی ڕەحم و. بەڵێ بەڵێ این هینە خەڵکی یەکە خاتەوە لە یەکەوە نێزیک بێت چاو پێکەوت نەکەیت و خزمایەتی تاسە بێتەوە خۆی دروستە خەڵک ئامشە یەکە. ئێستا شەر تەقریبەن بارانە هەر ئەگەڕێی؟ ئەرێ وەڵا ئیتر بەخوا من تۆزە نەخۆش بووم لە خەستەخانەم دوو لە ڕووتانە هەر ئەگەڕێم. جەژن لە هەموو کەسەکان پیرۆز بێ لە موسوڵمانان زۆر زۆر سوپاستان لێکەین خوای گەورەش بەم مانگە پیرۆزە بارانێکی ڕەحمەتی بۆ بارانی. لە ناو کۆڵانەکاندا دیمەنی پیر و گەنج دەبیندرێت کە بەیەکەوە جەژنە پیرۆزە دەکەن. ئەم تێکەڵاوبوون و بەسەرکردنەوەیە نیشانەی ئەوەیە کە ئاستەنگی کەشوهەوا نەیتوانیوە ڕێگری لەو خۆشەویستی و تەباییە بکات کە لە نێوان خەڵکدا هەیە و لە یەکتریان داببڕێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.